سڵاوتان لێبێ ئازیزانم، ئێوارەتان باش، هیوادارم تەندروست باش بن. هاتینەوە لاتان بە بابەتێکی تازە و بە پرۆگرامێکی نوێ. ئینجا ئەمڕۆش باسی بابەتێکی گرنگتان بۆ کەین، ئەویش نەخۆشیەکانی کۆم و چارەسەرەکانیەتی. ئینجا ئەمڕۆ بە وردی بۆتان باسەکەین، کۆمەڵێک هەواڵی جیاوازمان سەبارەت بەم بابەتە ئامادەیە و میوانی پسپۆڕیش لێرە لەگەڵمانە ئامادەیە، بەیەکەوە بە ورد و درشتی باسیەکەین لەگەڵ ڕاسانە. سڵاو لێبێ ڕاسان، چۆنیت؟ سڵاو لیندا گیان، زۆر باشم، هیوادارم تۆش باش بی و سپاست دەکەم. هیوادارم هەموو بینەران و هەموو لایەک تەندروست باش و ساغ بن. بابەتی ئەمڕۆمان یەکێکە لەو بابەتانەی کە زۆر جار لە نێو خەڵکە هەنێ نەخۆشی هەن، هەنێ گرفتی تەندروستی هەیە، بە تایبەتی ئەو کەسەی کە چارەخواز و دۆخەکەی هەیە ڕەنگە پێی نەنگ بێ، پێی شەرم بێ، ڕەنگە پێی عەیب بێ و باسکردن و بە تایبەتی زۆر جارەش بینین ئەڵێ تەنانەت پێم عەیبە و پێم ناخۆشە بچمە لای پزیشکی پسپۆڕیش بۆ ئەم بابەتە. بەڵام نەخۆش کەوتن وەکو هیچ شتێکی کە نییە، تەندروستی لە دەستدان وەکو هیچ شتێکی کە نییە، زۆر جار هەتا لە دەستی نەیین نازانین چەنە بە بایەخ و گرنگە. بۆیە بە هەنێ شت هەیە نابێ بە عەیبی بزانین، نابێ بە نەنگی بزانین، پێویستە ئەو نەخۆشیانەی کە کامە خەڵک زۆر بە عەیبی ئەزانێ پێویستە دەست بخرێتە سەر و چارەسەری بۆ بکرێت و وردە وردە لە ڕێگەی توێژینەوە و دۆزینەوەی تازە دەرمانی تازە و نەشتەرگەری تازە بێتە ئاراوە. بۆیە ئەمڕۆش ئێمە بابەتەکەمان تایبەتە بە نەخۆشیەکانی کۆم و چواردەوری و هەموو ئەو شێوازی ژیان و خواردن و هەڵسوکەوت و تەنانەت وەرزش و خواردن و هەمووی تێیایە. باسی یەک کۆمەڵ لایەنی جیاوازی تووشبوونی نەخۆشی بەم ناوچە دیاریکراوە ئەکەین. جا هەدەفەکەمان دوو شتە وەکو باسم کرد، یەکەمیان ئەوەیە کە وردە وردە خەڵک ئەم بابەتانەی پێ عەیب نەبێ. ئەگەر پێت وایە جۆرێک لە ئازار لەم ناوچەیەیا هەیە، پێت وایە ئەم نیشانانەی کە ئێستا باسیەکەین، ئەم شێوازی ژیانە، ئەگەر ئەم شێوازی ژیانە لە تۆیا هەیە، پێت وایە کۆمەڵێ هەڵە هەیە کە ئەیکەیت ڕەنگە بێتە نەخۆشکەوتنی ئەم ناوچەیە، بێگومان. یاخود ئەگەر پێت وایە ئەو خواردنێکی هەڵەیە، نەخۆشییەکت هەبووە بۆ ماوەیەکە ئەبێتە هۆکاری ئەوە، لەگەڵمانا بمێنە، یەکەم هەوڵمان ئەوەیە کە ئەم لایەنە وەلا نین، چیتر ئەم نەخۆشیانەمان پێ عەیب نەبێ و بێگومان دەست بخەینە سەر ئەو بابەتە گرنگانەش و چارەسەری دیاریکراو و دواتر پزیشکی پسپۆڕیشمان لەگەڵایە بۆ ڕاستە. دەست خۆش. ڕاستە ئەنجا ڕاستە ئەگەر سەرنجی یابێ کاتێک کە من خۆم ئامادە کرد بۆ پرۆگرام شتەکانم ئەخوێندەوە سەبارەت بە بابەتەکە، ئەوەی کە زۆر بەرچاوم ئەکەوت ئەوە بوو کە دانیشتنی زۆر، جوڵە نەکردن، بێگومان هەر ئەوە دووبارە ئەبوویەوە. لەبەر چی؟ لەبەروی زۆر پەیوەندی پێوەی هەیە. کاتێک کە کەسێک شێوازی ژیانی وایە کە زۆر دائەنیشێت و جوڵە ناکات و وەرزش ناکات، ئەبێتە هۆکاری ئەوەی کە تووشی ئەم نەخۆشیانە ببێت. ئەجا بە کۆمەڵێ بە جیاوازی باسی یەکەین، کۆمەڵێ هەواڵی جیاوازمان سەبارەت بە بابەتەکە ئامادەیە. یەکەم هەواڵیشمان سەبارەت بە قڵیشی کۆمە. با بەیەکەوە زانیاری زیاتر وەربگرین سەبارەت بەم بابەتە. فەرموون. توێژینەوەیەکی نوێ کە لەلایەن سەنتەری پزیشکی مایۆ کلینیک لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بڵاو کراوەتەوە، ئاماژە بە زیادبوونی ڕێژەی تووشبوون بە قڵیشی کۆم دەدات لەنێو گەنجاندا، ئەمەش بەهۆی گۆڕانکاری لە شێوازی خواردن و کەمبوونەوەی ڕێژەی ڕیشاڵەکان. ئەم توێژینەوەیە کە بۆ ماوەی هەشت ساڵ چاودێری 4000 کەسی کردووە، دەری دەخات کە قەبزی درێژخایەن تەنها ناڕەحەتییەکی کاتی نییە، بەڵکو دەبێتە هۆی دروستبوونی برینی قووڵ لە ناوپۆشی کۆمدا کە بە قڵیش ناسراوە. بەپێی شیکردنەوەکانی پسپۆڕانی کۆئەندامی هەرس، کاتێک کە پاشەڕۆ ڕەق دەبێت، فشارێکی زۆر ئەخاتە سەر ماسولکە گرژکەرەوەکانی کۆم، ئەمەش دەبێتە هۆی کەمبوونەوەی لێشاوی خوێن بۆ ئەو ناوچەیە. کاتێک خوێن کەم ئەبێتەوە، هەر برینێکی بچووک کە دروست دەبێ، توانای چاکبوونەوەی نامێنێ و ئەبێتە برینێکی درێژخایەن. داتاکان ئاماژە بەوە دەدەن کە ئەو کەسانەی لە هەفتەیەکا کەمتر لە سێ جار پاشەڕۆ فڕێیەن، بە ڕێژەی 60% زیاتر لە مەترسیی تووشبوون بە قڵیشی کۆمدان، کە ئەبێتە هۆی ئازارێکی توند و خوێنبەربوون لە کاتی دانیشتنا. دکتۆر جەیمس ڕیچارد، پسپۆڕی نەشتەرگەری کۆم و ڕیخۆڵە دەڵێت، قڵیشی کۆم دەکرێت ژیانی ڕۆژانەی نەخۆش پەک بخات، زۆربەی نەخۆشەکان لەبەر ئازار دەترسن بچنە سەر ئاو، ئەمەش وایان لێدەکات قەبزیەکەیان خراپتر بێت و بازنەیەکی داخراو لە ئازار دروست ببێت. ئەو جەخت دەکاتەوە کە بەکارهێنانی مەرحەمەکان تەنها چارەسەری کاتین و ئەگەر هۆکارە سەرەکیەکە کە قەبزیە چارەسەر نەکرێت، نەخۆشیەکە دووبارە دەبێتەوە. پسپۆران ئامۆژگاری هاوڵاتیان ئەکەن کە ڕۆژانە لایەنی کەم 25 هەتا 30 گرام ڕیشاڵ بخۆن کە لە میوە و سەوزە و دانەوێڵە تەواوەکانا هەیە. خواردنەوەی بڕی پێویستی ئاو کە لە هەشت بۆ 10 پەرداخ لە ڕۆژێکا دەخەڵمێنرێ مەرجێکی سەرەکیە بۆ ئەوەی ڕیشاڵەکان کار بکەن. هەروەها وەرزشکردنی سووک وەکو پیاسەکردن یارمەتی جووڵەی ڕیخۆڵەکان دەدات، ڕێگری دەکا لە دروستبوونی ئەو فشارە میکانیکیەی کە ئەبێتە هۆی دڕانی شانەکانی کۆم. لیندا ئەوەی کە لەم هەواڵەیە زۆر زۆر جێی بایەخە و گرنگە جگە لە تەندروستی کۆم شوێنێکی تریش هەموو جەستەمان بە تەواوەتی پێڵێ ئەویش بابەتی خواردنی ڕیشاڵەکانە. ڕیشاڵەکان یەکێکن لەو خواردنە زۆر زۆر گرنگانەی یەکێکن لە با بڵێین بەرهەمی ئەو خواردنانەی کە ڕۆژانە پێویستە لە خۆراک و لە diet ی هەر هەموومانە هەبێ. بە نمونە لە سەوزە گیا سەوزەکانە لە نێو میوەکانە لە نێو دانەوێڵە تەواوەکانە ئەم ڕیشاڵانە هەیە. جا با بزانین ئەم ڕیشاڵانە سوودیان چییە؟ بە شێوەیەکی گشتی ڕیشاڵەکان وا وێنە ئەکرێن کە ئەوترێ وەکو ئیسفنجێک وان لە نێو ڕیخۆڵە و گەدەیە. وەکو ئیسفنجێک کارەکەن هەموو ئەو ئاو و شلەمەنیەی کە ئێمە ڕۆژانە ئەیخۆین هەڵی ئەمژن لەگەڵ پاشەڕۆکەیا تێکەڵ ئەبن و لە کاتی توالێت کردن و فڕێدانی پاشەڕۆکەیا زۆر زۆر ئاسانتر ئەم پاشەڕۆیە دەرەچێ وەک لەوەی کە ئەگەر کەسێک تووشی قەبزی بێ ئازارێکی زۆری ئەو ناوچەی دروست ببێ و بە پێی کات تووشی برین و قڵیشانی ئەم ناوچەیە ببێ. لەبیری نەکەین وەکو هەر شوێنێکی تر کاتێک کە برینارە بێ برین گریمان ئەگەر برینێک لەسەر دەستمان هەبێ ئەگەر بۆ ماوەیەکی زۆر دووبارە هەمان شوێن برینار بێتەوە ڕێژەی خوێنی ئەو شوێنە کەم ئەکات و خوێن ئەبێتە هۆکاری ئەوەی کە ئەم شوێنە باش ببێتەوە و پاک ببێتەوە و دووبارە وەکو خۆی لێ بێتەوە. هەمان شێوە کۆمیش وایە کاتێک کە بۆ ماوەیەکی زۆر برینارە بێ بە هۆکاری کەم خواردنی ڕیشاڵەوە بێ یاخود قەبزی و نەخۆشیەکی تر ئەبێتە هۆکاری ئەوەی کە خوێن لەم ناوچەیە کەم ئەکا ئەمەش زۆر زۆر مەترسیدارە بۆی کە لە داهاتووە وردە وردە کێشەی شێرپەنجە و بڵاو بوونەوەی بۆ شتی خراپتر دروست ببێ. ڕاستە بێگومان دەست خۆش ڕاستە ئینجا جیا لەوە باسی لەوە کرد لە هەواڵەکەمانە کە بەکارهێنانی ئەو مەڵحەم و شتانە تەنها چارەسەری کاتین ئەبێت هۆکارەکەی بدۆزیتەوە ئایا ئەو قڵیشە بۆچی دروست بووە ئەگەر هۆکارەکەی قەبزیە ئەبێ و هۆکارە بنبڕ بکەیت کە قەبزیەکە بۆچی دروست بووە ئایا شێوازی ژیانە کەسەکە زۆر دائەنیشێ یاخود کۆمەڵێک خواردنی خراپە خوات و خواردنە باشەکانی وەلاوە ناوە یاخود پەنا برە بۆ دەرمان لەوانەیە دکتۆرەکە ناچار بێ دەرمان بۆ نەخۆشەکە بنووسێ بۆ ئەوەی کە حاڵەتەکەی بە شێوەیەکی خێرا چارەسەر بکات. بێگومان. جا لە بیری نەکەین هەر لە هەواڵەکەی لیندا باس لەوە کە کە ئاو خواردنەوە چەندێ گرنگە. ئەڵێ ڕاستە تۆ ڕێژەی پێویستە لە ڕیشاڵ پێویستە سەوزە و پێویستە لەگەڵ ژەمە سەرەکیەکانتا بەڵام سوودی نییە گەر تۆ ئاوی لەگەڵا نەخۆیتەوە. ئەم ڕیشاڵانە گەدەی ئێمە توانای هەرسکردنی نییە. لە ڕێگەی پاشەڕۆکەوە فڕێدرێ بەڵام تۆ گەر ئاوی لەگەڵا نەخۆیتەوە ئەی چۆن ئەم پاشەڕۆیە بۆ نەرمەکاتەوە و وا بێ کە زیان نەگەیەنێ بە ناوپۆشی گەدە و تەنانەت کۆمیش. کەواتە ئاو خواردنەوە زۆر گرنگە لەگەڵ ئەم بابەتەیا هەمیشە ئێمە باسیەکەین لە هەشت هەتاوەکو دە پەرداخ ئاو ڕێژەیەکی باشی زانستیە کە دیاری کراوە کە نزیکی دوو لیترێک ئەکا لە ڕۆژانەیا و ئەگەر بکرێ لە ڕۆژانی گەرم و وەرزی هاوینا بە شێوەی گشتی زیاترە بێ. ئەچمە لای یەکێک لە هەواڵەکانی تر و یەکێک لەو نەخۆشیانەی تر یەکێک لەو گرفتانەی تر کە تووشی ئەم ناوچەیە بێ ناسراوە بە ناسۆری کۆم. پێم خۆشە بچینە لای هەواڵەکە و دواتر کەمێک گفتوگۆی لەسەر بکەین. فەرموو. توێژینەوەیەکی بەرفراوان کە لە زانکۆی ئۆکسفۆردی بەڕیتانیا ئەنجامدراوە، پەیوەندییەکی ڕاستەوخۆ دەدۆزێتەوە لە نێوان دانیشتنی زۆر و دروستبوونی ناسۆری کۆم، یان وەک لە ناو خەڵکا باوە بە مووی گەڕاوە ناسراوە. ئەم توێژینەوەیە کە زیاتر لە 6000 کەسی تەمەن 18 بۆ 35 ساڵی گرتووەتەوە، دەریەخا کە ئەو گەنجانەی ڕۆژانە زیاتر لە حەو کاژمێر لەسەر کورسی دائەنیشن، ئەگەری تووشبوونیان بەم نەخۆشییە بە ڕێژەی 50% زیاترە. بەپێی لێکۆڵینەوە بایۆلۆژییەکان، ناسۆڕی کۆم کاتێک دروست دەبێت کە مووی ناوچەی پشت و کۆم بەهۆی فشار و لێکخشاندنی بەردەوامەوە دەچێتە ناو کونیلەکانی پێستەوە. جەستە ئەم مووە وەکو تەنێکی نامۆ دەبینێت و کۆئەندامی بەرگری هێرشی بۆ دەبات. ئەمەش دەبێتە هۆی دروستبوونی کون و کەناڵێک لە ژێر پێستدا کە پڕ دەبێت لە کێم و خوێن. داتاکان دەریدەخەن کە شۆفێرانی بارهەڵگر و کارمەندانی نووسینگە کە بۆ ماوەی درێژ دادەنیشن قوربانی سەرەکی ئەم حاڵەتەن. دکتۆر سۆفیا بێرنارد پسپۆڕی نەخۆشیەکانی پێست و نەشتەرگەری دەڵێت، ناسۆر تەنها کێشەیەکی سادەی پێست نییە، بەڵکو هەوکردنێکی قووڵە کە ئەگەر چارەسەر نەکرێت دەکرێت چەندین کون و کەناڵی تر لە ژێر پێستدا دروست بکات. ئەو ئاماژە بەوە دەکات کە چەوری زۆری جەستە و زۆری موو لەو ناوچەیەدا مەترسییەکە چەند هێندە دەکەن، چونکە لێکخشاندن و ئارەقکردنەوە ژینگەیەکی لەبار بۆ گەشەی بەکتریا دروست دەکەن. بۆ ڕێگریکردن لەم حاڵەتە پزیشکان ڕێنمایی دەدەن کە هەر 45 خولەک جارێ لەسەر کورسی هەستن و کەمێک پیاسە بکەن بۆ کەمکردنەوەی فشاری سەر ناوچەی کۆم، هەروەها پاراستنی پاکوخاوێنی و تاشینی مووی ئەو ناوچەیە بە شێوەیەکی بەردەوام یان پەنابردن بۆ لەیزەر بۆ لەناوبردنی ڕەگی مووەکان بە کاریگەرترین ڕێگە دائەنرێ بۆ ڕێگریکردن لە دووبارەبوونەوەی ناسۆڕی کۆم. گرنگە نەخۆش لەگەڵ یەکەم نیشانەی ئازار و سووربوونەوەی سەردانی پزیشک بکا پێش ئەوەی کە هەوکردنەکە بڵاو ببێتەوە. ئازیزانم کاتێک کە مووی ئەو ناوچەیە ئەگەڕێتەوە و. دووبارە ئەچێتەوە ناو پێست و کۆئەندامی بەرگریمان هێرشی ئەکاتە سەر، ئەبێتە هۆی ئەوەی بڕێکی زۆر لە کێم و خوێن لەو ناوچەیە کۆ ببێتەوە کە ئەمەش حاڵەتێکی خراپە کە زیاتر ئەو کەسانەی کە ئیشەکانیان بەو شێوەیە زۆر دائەنیشن قوربانی سەرەکی ئەم حاڵەتەن. کەوایە ئەمە حاڵەتێکی ناخۆشە بەڕاستی و پێویستی بە چارەسەرێکی لە ینی خێرا هەیە و کەسەکە ئازارێکی زۆرە بینی ئەوەنەی کە من بەدواداچوونم بۆی کرد باسی ئەوەیە کرد کە کەسەکە ئازارێکی زۆرە بینێ بەداخەوە لەبەرەوەی حاڵەتەکە بە شێوەیەکە ئەوەنە کێم و خوێن لەو ناوچەیە کۆ ئەبێتەوە کەسەکە تووشی ئازارێکی زۆرە بێت بۆیە هەڵسان لەو شوێنی خۆت بن نەگەر ئیشەکەت وایە کە زۆر دائەنیشیت هەڵسان لە شوێنی خۆت هەر 45 دقە جارێک ئەکرێ وەکو چارەسەرێک سەیر بکرێت بۆ حاڵەتەکە. بەڵێ لیندا جا هەر وەک تۆ لە سەرەتای ئاماژەو پێیا ڕووی دەممان لەم هەواڵە بۆ ئەو کەسانەیە کە زۆر دانیشن یاخود باسی لە شۆفێرانی سیارە گەورەکان و تەنانەت شۆفێری تەکسی و ئەو کەسانە کردووە کە زۆر بۆ ماوەیەکی زۆر لە cushion و لەسەر شوێنی ئۆفیس و سە کورسیەکان ئەمێننەوە هەڵسانیان زۆر نییە زۆر جار زیاتر لە چوار کاژمێر و پێنج کاژمێر دانیشتون و هیچ هەڵسانێکیان نییە کۆمەڵی گیروگرفت دێنێتە ئاراوە یەکەمیان ئەوەی کە لیندا باسی کرد ئەو مووە موویەکی زبرە و ئەچەقێتەوە ناو پێستەکە و پێستەکە کونەکە و ئەو چاڵ و ئەو شوێنەی کە دروستیەکا ڕاستە بە چاو نایبینین بچووکە بەڵام بۆ بەکتریاکان گەورەیە بۆ کێم و میکرۆبەکان گەورەیە ئەو شوێنە کە دروست بووە مەجالی ئەوانی تیا بێ کە بچنە ئەو شوێنە و هەوکردن و گرفتی تر دروست کەن کۆمەڵی شتی تر هەیە کە لەم بابەتەیە هەموویان مەترسیدارن یەکێک لەوانە بریتیە لە قەڵەوی قەڵەوی زۆر واکا کە ئەم پێستە چرچولۆچی زۆری تیا دروستەبێ و مەجالی ئەوەی تایە کە ئەم مووە بۆ ماوەیەکی زۆر بمێنێتەوە یەکێکی تر لەوانە ئارەقکردنەوەی بە تایبەتی لە کاتی وەرزی گەرما واکە پێستەکە هەر بە خۆی لە سروشتیە شتێ شتەکە بەم جۆرەیە واتە کاتی ئارەقکردنەوە پێست تەنکە بێتەوە کەواتە توانای مووەکە بۆ بڕینی پێستەکە ئاسانترە بێ لە بەرەی تەنک بۆتەوە چەند پێشنیارێکی باش کرابوو لە هەواڵەکەیە بە نمونەیەکیان باس لە پاک ڕاگرتنی ئەو شوێناکە زۆر بە پاکی بشۆرێت و تەنانەت تاشینی مووی ئەو چواردەورە بە ڕێژەیەکی باش ئەم نەخۆشیە کەمەکاتەوە و لە کۆتاییشا چارەسەری لێزەری دانا و مانەزانین چارەسەری لێزەری لە دوای چەند جارێک لە ئەنجامدانی مووی ئەو شوێنە بنەبڕ ئەکا و لە ڕەگەوە مووەکە ئەمرێنێ کەواتە ئەمەش ئەکرێ چارەسەرێکی باش بێ بۆ ئەم ڕاستە بابەتە. دەست خۆش ڕاستان کۆمەڵێک چارەسەری گونجاوی داناوە بۆ حاڵەتەکە بێگومان خۆپاراستن باشترین شتە بۆ بۆ ئەم حاڵەتە بە تایبەتی بۆ ئەوەی کە تووشی نەبین ئینجا بابەتێکی تر یاخود هەواڵێکی ترمان ئامادەیە سەبارەت بە دوومەڵی کۆم بۆ ئەوەی زیانیاری زیاتر وەربگرین سەبارەت بە دوومەڵی کۆم با بەیەکەوە بچین بۆ لای ئەم هەواڵە فەرموون. لە ڕاپۆرتێکی نوێی کلیڤلاند کلینیک لە داهاتووەکە کە زیادبوونی ڕێژەی تووشبوون بە دوومەڵی کۆم لەم ساڵانەی دواییدا پەیوەندی بە لاوازبوونی کۆئەندامی بەرگری و بڵاوبوونەوەی نەخۆشی شەکرەوە هەیە. دوومەڵی کۆم بریتییە لە کۆبوونەوەی کێم لە نزیک ناوچەی کۆم، کە بەهۆی داخران و هەوکردنی یەکێک لەو ڕژێنە بچووکانەوە دروست دەبێت کە مادەی چەور لەناو کۆمدا دەردەدەن. توێژینەوەکە ئاماژە بەوە دەکا کە ئەم هەوکردنە بە خێرایی گەشە ئەکا و ئەبێتە هۆی ئازارێکی توند تا و ئەستووربوونی ناوچەکە. ئەگەر ئەم دوومەڵە بە خێرایی ڕێگەی نەشتەرگەرییەکی بچووکەوە پاک نەکرێتەوە، ئەوا مەترسی هەیە ببێتە فیستولا، کە یەکێکە لە کەناڵە نائاسایەکانی نێوان ناوەوەی ڕیخۆڵە و پێستی دەرەوەیا دروست ئەبێ. نزیکەی 50% ئەو کەسانەی کە دوومەڵیان هەیە ئەگەر درەنگ چارەسەر وەربگرن تووشی فستولا دەبن کە چارەسەرکردنەکەی زۆر قورسترە. دکتۆر ڕۆبێرت میڵەر پسپۆڕی نەشتەرگەری گشتی ڕوونی دەکاتەوە، زۆرێک لە نەخۆشەکان وا بیردەکەنەوە کە ئەمە تەنها زیپکەیەکی ئاساییە و چاوەڕێ دەکەن خۆی چاک ببێتەوە، بەڵام ئەمە هەڵەیەکی کوشندەیە. دوومەڵی کۆم پێویستی بە دەستتێوەردانی خێرا هەیە بۆ ئەوەی پشکنین بۆ بکرێت، چونکە هەندێک جار دەکرێت نیشانەیەک بێت بۆ نەخۆشییەکانی ڕیخۆڵەی وەک کرۆن. ئەو جەخت دەکاتەوە کە شەکرەی کۆنترۆڵ نەکراو یەکێکە لە هۆکارە سەرەکییەکانی دووبارەبوونەوەی ئەم دوومەڵانە. پزیشکان جەخت لەسەر گرنگی سیستەمی خۆراکی تەندروست و کۆنترۆڵکردنی کێش ئەکەنەوە بۆ بەهێزکردنی بەرگری جەستە. هەروەها ئامۆژگاری دەدەن کە هەر جۆرە ئازارێکی نائاسایی یان هەوکردن لە ناوچەی کۆمدا بە هەند وەربگیرێ. شوشتنی ناوچەکە بە ئاوی شلەتێن و خوێ دەکرێ یارمەتیدەر بێ لە کەمکردنەوەی هەوکردن، بەڵام هەرگیز جێگەی نەشتەرگەری ناگرێتەوە کاتێک کێم کۆ ئەبێتەوە. پاراستنی پاک و خاوێنی و وشک ڕاگرتنی ناوچەکە لە عارەقە یارمەتیدەرێکی باشە بۆ ڕێگری لە گەشەی بەکتریا زیانبەخشەکان. لە نێو ئەم هەواڵەیە قسەیەکی تیا بوو کە مایەی سەرنج بوو بۆ من و یەکێکە لەو شتانەی کە پێویستە بۆ ئێوەش مایەی سەرنج بێ و زۆر بە وردی گوێ بدەنە ئەم قسەیە. ئەڵێ زۆر جار لە بە دیاریکراوی لەم شوێنەی جەستەیە هەنێ شت هەیە خەڵک وازانێ زیپکەیە، وازانێ هیچ نییە و گوێی نایەتێ و پشتگوێ خا و پێی وایە تەنها زیپکەیەکی بچووکە و وردە وردە خۆی لاچێ. بەڵام یەکێ لەم بارودۆخە، یەکێک لەم نەخۆشیانە بریتییە لە دروستبوونی دوومەڵ ئەوەی کە بە abscess ناوەبرێ. کێم و جەرعەتێکی زۆر لەم شوێنەیا کۆ ئەبێتەوە و پێتان سەیر نەبێ ئەگەر پێتان بڵێم بارودۆخێ دروست ئەکا کە ناوی fistula یە. Fistula شتێکە کە لە ناوەوەی جەستەوە کێم و جەرعەتەکە دەرئەچێ پێستەکە تەواو ئەبڕێ زۆر جار لە دیوی دەرەوەی پێستەکە دیارە هێندە دەرچەکە زۆرە و لێرە چارەسەرەکە ئەوەندە قورسە بێ کە ئەگەر بە نەشتەرگەری پاک نەکرێتەوە ئەو ناوچەیە تەواو بە دوور نەکرێت لە بەکتریا و هەوکردن ڕەنگە تەواو سەرانسەری ئەم جەستەیە ئەو ناوچەیە تەواو ببێتە هەوکردن. کەواتە زۆر زۆر گرنگە هەنێ جار هەنێ شتێ پشتگوێ نەخرێن بە تایبەتی لەم ناوچە هەست بە ئازارێکەکەی هەست بە سووربوونەوەکەی ئێستەکەی شتێک بەرز بۆ تۆ لە پێستەکەوە مەڵێ هەرزی بکەیەکە و ئەڕوا ئەگەر زانی نەڕۆشتووە کەواتە بە دوای خۆتا بچیت بێگومان باشترە. ڕاستە بێگومان دەست خۆش ڕاستە ئینجا جیا لەوە بێگومان خۆ پاراستن زۆر گرنگە بە تایبەتی لەو حاڵەتانە چونکە زۆر پەیوەستە بە خۆ پاراستنەوە پەیوەستە بە پاک ڕاگرتنەوە پێویستە بەوەی کە شێوازی ژیانت چۆنە، پێویستە بەوەی کە حاڵەتەکە پشتگوێ نەخەی، ئەگەر خۆشت نەپاراستووە تووشی حاڵەتەکەش بووی هەرنا پشتگوێی مەخە بۆ ئەوەی کە حاڵەتەکە خراپتر نەبێت، چونکە هەتاوەکو زووتر شتەکە بزانرێت و دکتۆر زووتر چارەسەرت بۆ بکات بێگومان چارەسەرەکەی ئاسانترە بێت. بێگومان جا لەنێو هەواڵەکە باس لە یەکێک لە نەخۆشیە باوەکانی کە سیستەمی بەرگری جەستە خۆی کارەکاتەوە سەر جەستە خۆیش نەخۆشی Crohn's ە یەکێکە لە نەخۆشیە زۆر باوەکانی کۆئەندامی هەرس و ڕیخۆڵەکان بە دیاریکراوی زۆر جار ئەکرێ لە ناوچەی کۆم بات ئەم نەخۆشیە لێرەیا کۆمەڵێ پەڵەپەڵەی هەوکردن دروسەبێ کە ڕەنگە ئەم ئەم شتەی کە تۆ بە زیپکەیە زانی نیشانە سەرەتاکانی Crohn's بێ کە تا ئێستا تۆ دەرنەکەوتووە تیاتا و ئەم Crohn's ە یەکێکە لەوانەی کە هەوکردنی سەرانسەری کۆئەندامی هەرس و ڕیخۆڵەکان دروست کا کەواتە دووبارە جەخت لەوە کات کە نابێ پشتگوێ بخرێ. ئەچمە لای یەکێکی تر لە هەواڵەکانمان کە ئەمە یەکێکە لەو نەخۆشیانی کەم کەس هەیە نەیبیستبێ ئەویش نەخۆشی مایەسیریە زۆر جار کە نەخۆشیەکانی کۆم و گیروگرفتەکانی ئەم ناوچەیە بیستین یەکسەر خەیاڵمان بۆ مایەسیریە چێ. توێژینەوەیەکی تازە باس لە یەکێک لە شێوازە جیاوازەکانی ژیانکردن، دانیشتنی زۆر و بابەتانە ئەکا و پەیوەندی لەگەڵ تووشبوون بە مایەسیریەکە. با پێکەوە بچین لای هەواڵەکە و دواتر کەمێک گفتوگۆی بکەین. فەرموو. توێژینەوەیەکی نوێ کە لەلایەن کۆمەڵەی پزیشکی بەڕیتانی ئەنجامدراوە، پەردە لەسەر هۆکارێکی نوێی مەترسیدار لائەبا بۆ تووشبوون بە مایەسیری، ئەویش بەکارهێنانی مۆبایلە لە کاتی دانیشتن لە تەوالێت. ئەم توێژینەوەیە دەریخستووە کە ئەو کەسانەی مۆبایل لەگەڵ خۆیان ئەبەنە ژوورەوە بە تێکڕا 15 بۆ 20 خولەک زیاتر لەسەر کورسی ئاودەست ئەمێننەوە، ئەمەش فشارێکی زۆر و ناسروشتی ئەخاتە سەر لوولە خوێنەکانی چواردەوری کۆم. مایەسیری بریتییە لە هەوکردن و ئەستووربوونی لوولە خوێنەکان لە ناوەوە یان دەرەوەی کۆم. کاتێک مرۆڤ بۆ ماوەیەکی درێژ لەسەر ئاودەست دادەنیشێت، هێزی کێشکردنی زەوی و جۆری دانیشتنەکە دەبنە هۆی ئەوەی خوێن لەو لوولانە کۆببێتەوە و دیوارەکانیان لاواز ببێت. داتاکان ئاماژە بەوە دەدەن کە 75% ی دانیشتووانی جیهان لە قۆناغێکی ژیانیاندا تووشی مایەسیری دەبن، بەڵام لەم دە ساڵەی دواییدا تەمەنی تووشبووان زۆر دابەزیوە بۆ خوار 30 ساڵ، ئەمەش بەهۆی بەکارهێنانی تەکنەلۆژیاوەیە. دکتۆر سارە فیشەر کە پسپۆڕی نەخۆشییەکانی کۆئەندامی هەرسە دەڵێ، تەوالێت شوێنی خوێندنەوە یان تەماشاکردنی سۆشیال میدیا نییە. کاتێک بە بێ پێویستی لەوێ دائەنیشی فشار ئەخەیتە سەر ناوچەی حەوز و کۆم کە پێکهاتەی جەستە بۆ ئەو فشارە درێژخایەنە دروست نەکراوە. ئەو دەڵێ مایەسیری دەکرێ ببێتە هۆی خوێنبەربوونی بەردەوام کە لە درێژخایەنا ئەبێتە هۆی کەمخوێنی و ئازارێکی وای لێدێ کە نەخۆش نەتوانێ بە ئاسانی پیاسەش بکا. پسپۆڕان ئامۆژگاری دەکەن کە کاتی مانەوە لەسەر ئاو لە پێنج خولەک تێپەڕ نەکات، هەروەها بەکارهێنانی کورسییەکی بچووک لە ژێر پێیەکان لە کاتی دانیشتندا یارمەتیدەرە بۆ ئەوەی ڕیخۆڵەکان بە ئاسانی پاشەڕۆ فڕێ بدەن و فشاری کەمتر لەسەر دەمارەکان دروست ببێت. خواردنی ئەو خۆراکانەی ڕێگری لە قەبزی دەکەن و وەرزشی ڕۆژانە باشترین ڕێگەن بۆ پاراستنی دیوارەکانی لوولە خوێنەکان و ڕێگریکردن لە دروستبوونی مایەسیری ناوەکی و دەرەکی. ئازیزانم ئەوە باسی مانەوەمان کرد لە توالێت یاخود لە ئاودەست کە چ کاریگەریەکی هەیە بێگومانەوە زیاتر بۆ. توالێتە غەربیەکانە کە خەڵک زۆر زۆر ئەمێنێتەوە لەوەیان ئەوەی لای خۆمان باشترە لەبەرەوەی هەم ناتوانانی لێ زۆر بمێنیتەوە ماندووە بی ناتوانانی موبایل بەکاربهێنیت بەڵام غەربیەکان بۆ ئەوە زۆر خراپن خەڵک ئەناسم ئەچێ لەوێ سەی فیلم ئەکات یعنی بە سەعات ئیتر ئەمە زۆر زۆر خراپە بێگومان تووشی مایەسیری ئەبی ئینجا ڕێژەی توشبوون بە نەخۆشیەکە تەمەنەکە دابەزیوە ئەمەش زەنگێکی مەترسیدارە کە هاتۆتە خوار 30 ساڵ ڕاستە 75% دانیشتوان تووشی حاڵەتەکە بوون پێشتریش پێش ئەوەی تەکنەلۆژیاش بێت بەڵام ئێستا تەمەنی توشبووان دابەزیوە کە ئەمەش ئاماژەیە بۆ ئەوەی کە تەکنەلۆژیا پەیوەستە بەو بە ڕێژەی بەرزبوونەوەی ئەم نەخۆشیە. جا لیندا بۆی تۆزێ بۆ بینەرانی ڕوون کەمەوە خۆی دروست بوونی مایەسیری وشەی مایەسیری کەمێک لای ئێمە جیاوازیەکی هەیە وەک لە خودی نەخۆشیەکە لە چواردەوری کۆما شتێک هەیە کە وەکو ئیسفنج وەکو گۆشەیەکی نەرم وایە پارێزگاری لەم ناوچەیە ئەکا کاتێک کە زەخت و فشارێکی زۆر لەسەر ئەم شوێنە دروسە بێ ئەگەری هەیە ئەم ناوچەیە هەڵبئاوسێ و سوور بێتەوە و تووشی هەوکردن بێ، ئەوەی کە لە ناو خەڵکا زۆر بە مایەسیری ناسراوە. با هەمیشە شتەکانی ڕۆژئاوامان پێ ڕاست و باش نەبێ. ڕاستە بێگومان لە کۆمەڵێ شتا لە پێش ئێمەوەن، بەڵام بە ڕاستی هەتا ئێستەش ئەوەی کە توێژینەوەکان دەریان خستبێ، شێوازی دانیشتن لە جیاوازی لە نێوان توالێتە غەربییەکان و شەرقییەکانە، ئەوەی کە سەرنج دراوە ئەوەیە لە توالێتی ڕۆژئاوایی واتە ئەوەی کە دائەنیشی گرفتێک دروسەبێ ئەویش گۆشەیەک هەیە کە پێوی لە نێوان دوو ماسولکەیا دروسەبێ لە کاتی ئاودەستکردن و بەتاڵبوونەوەیا ئەم گۆشەیە لە توالێتی غەربیەکانا کەمترە و پێویستی بە زەبر و بەهێزێکی زۆرترە بۆی کە کەسەکە خۆی بەتاڵ کاتەوە بەڵام لە توالێتەکانی لای خۆمان واتە توالێتەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست و شەرقیەکان ئەم گۆشەیە گۆشەکە کەمە بێتەوە و کەسەکە پێویستی بە توانایەکی زۆر نابێ بۆی کە پاشەڕۆکە فڕێ با. ئەمانە سەرجەمیان هەمووی هۆکارن بۆی کە نەهێڵێ کەسێک لە ماوەی درێژا تووشی مایەسیری بێ. بەڵام ئەوەی کە هەواڵەکە باسی ئەکا بابەتی بەکارهێنانی موبایلە. بەڵێ بەڕاستی ئێستا دیاردەیەکی زۆر باوە، خەڵکێکی زۆر لە نێو توالێتەکان ئەمێنێتەوە، ئەوەی کە دانراوە ئەڵێ لە پێنج دەقە نابێ زیاتری پێ بچێ، گەر گەشتە پانزە دەقە و 20 دەقە ڕەنگە لە ڕۆژ و دوو ڕۆژا کەسەکە پێوی دیار نەبێ بەڵام لە ماوەی درێژا ئەکرێ تووشی مایەسیری و کۆمەڵێک گیروگرفتی تری ئەم ناوچەی بکا. ڕاستە بێگومان ئینجا خۆی حاڵەتەکە ئەوەیە کە لە ڕۆژ و دوو ڕۆژا لێی دەرناکەوێ گەر خۆی لە ڕۆژ و دوو ڕۆژا لێی دەرکەوێ ئیتر ئەترسێت وا ناکات بەڵام شتەکە ئەوەیە کە کەسەکە لەسەری بەردەوام ببێ هەر ئەڵێ هیچ نییە نازانێت کە ئەو بەردەوامیە بێتە هۆی ئەوەی کە تووشی حاڵەتێکی زۆر ناخۆش بێ ئەویش مایەسیری ئەنجا جیا لەوەی کە کەسەکە لەوانەیە پێی شەرم بێ بچێ بۆ لای دکتۆر خۆی خۆی تووشی خۆی حاڵەتەکە کردووە دوایش پێی ئەی بچێ بۆ لای دکتۆر یاڵا ئەوەش لەو لاوە بێتە کێشەیەکی تر بەسەریەوە ئینجا چارەسەرەکە قورستر ئەکات ئەمە ڕاستە؟ بێگومان چارەسەرەکە زۆر زەحمەترە بێ. بێگومان ئینجا هەواڵێکی ترمان ئامادەیە سەبارەت بە دانیشتنی زۆر. بزانین دانیشتنی زۆر زۆر باسی دانیشتنی زۆرمان کرد بێگومان لە هەموو هەواڵەکانە باسێکی دانیشتنی زۆری تیا بوو. بەڵام ئەو جارە بە تایبەت باسی دانیشتنی زۆرەکەین بزانین چی ئەنێتەوە ئەبێ کۆ بچین بۆ لای ئەم هەواڵە فەرموون. ڕێکخراوی تەندروستی جیهانی WHO لە ڕاپۆرتێکی نوێدا هۆشداری دەدات لەوەی کە شێوازی ژیانی بێ جووڵە و دانیشتنی بەردەوام بۆ زیاتر لە شەش کاتژمێر لە ڕۆژێکدا دەبێتە هۆی تێکچوونی تەواوی کارکردنی کۆئەندامی هەرس و کۆم. ئەم خووە کە لەناو کۆمەڵگە مۆدێرنەکاندا بە شێوەیەکی بەردەوام بڵاو بۆتەوە، هۆکاری سەرەکییە بۆ تووشبوون بە هەر چوار نەخۆشییەکەی مایەسیری، قڵیش، دوومەڵ و ناسۆری کۆم. بەپێی توێژینەوەیەکی زانکۆی هارڤارد، دانیشتنی درێژخایەن ئەبێتە هۆی خاوبوونەوەی جووڵەی ڕیخۆڵەکان. کاتێک ڕیخۆڵە تەمەڵ ئەبێ، پاشەڕۆ بۆ ماوەیەکی زۆر ئەمێنێتەوە و ئاوەکەی هەڵدەمژرێتەوە، ئەمەش قەبزی توند دروست دەکا کە دەرگای هەموو نەخۆشیەکانی کۆمە. هەروەها دانیشتن لێشاوی خوێن بۆ ناوچەی حەوز کەمەکاتەوە، ئەمەش واکا کە شانەکانی هەستیارتر بن بۆ هەوکردن و بریناربوون، هەروەها چاکبوونەوەی هەر زیانێک زۆر درەنگتر ڕووبدات. دکتۆر یانگ شین، پسپۆڕی تەندروستی گشتی دەڵێت، مرۆڤ بۆ جوڵە دروست کراوە نەک بۆ دانیشتن، کاتێک ئێمە بۆ ماوەی درێژ لەسەر کورسی دەمێنینەوە، نەک تەنها دڵ و سییەکانمان زیانیان پێدەگات، بەڵکو کۆئەندامی هەرسیشمان دووچاری وەستان دەبێت. ئەو ئاماژە بەوە دەکا کە فشاری میکانیکی دانیشتن لەسەر دەمارەکان و مووەکانی ناوچەی کۆم ژینگەیەکی نموونەیی بۆ دروستبوونی دوومەڵ و ناسۆر دەرەخسێنێ. بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم کێشەیە، پسپۆڕان پێشنیار دەکەن کە لە هەر 30 خولەکێکا 20 خولەک دابنیشە، هەشت خولەک بە پێوە بۆستە و دوو خولەک بجوڵێ یان پیاسە بکە. گۆڕینی ئەم خووە سادەیە ئەکرێ ڕێگری 70% نەخۆشیەکانی کۆم بکا و پێویستی بە نەشتەرگەریە ئازاربەخشەکان لە داهاتووا نەهێڵێ. هەواڵی کۆتاییمان جەختی لەوە ئەکردەوە کە چۆن جوڵە کاریگەرە بۆ ئەوەی کە نەهێڵێ ئەو پاشماوەی بۆ ماوەیەکی زۆر لە نێو ڕیخۆڵەکانا بمێنێتەوە. جوڵە بێتە هۆکاری ئەوەی ئەو جوڵەی ڕیخۆڵە کە خۆی لە کاتی سروشتیا هەیەتی و خۆی گرژەکا بۆ ئەوەی کە پاشەڕۆکە نەمێنێ ئەبێتە هۆکاری کە زیاد بێ جوڵە و وەرزشکردن بۆیە زۆر جەخت لەو بابەتە ئاکاتەوە. بەڕێزان هەواڵەکانمان بەم شێوەیە کۆتایی هات بەڵام بابەتی پرسیار و وەڵاممان ماوە لەگەڵ پزیشکی پسپۆڕە کۆمەڵێک بابەتی زۆر گرنگ هەیە کە پێویستە باس کرێن و کۆمەڵێ بابەت هەیە کە ڕەنگە لە ژیانی تۆیا هەبێ نەزانی چەنێ زیانی هەیە بۆ تووشبوون بەم نەخۆشیانە. وچانێکی کورت وەرەگرین و دواتر ئەگەڕێینەوە خزمەتتان. دووبارە سڵاو ئازیزانم ئینجا ئەمڕۆ باسی نەخۆشیەکانی کۆمەکەین ئینجا بۆ ئەوەی بەوردتر باسی بکەین میوانداری زۆر بەڕێز دکتۆر هێمن مەحمود پسپۆڕی نەشتەرگەری گشتیمان کردووە دکتۆر بەخێر بیت. زۆر بژیت. دکتۆرمێ بۆ دەست پێ بکەم باوترین نەخۆشەکانی کۆم چین؟ بەڵێ سەرەتا سپاس بۆ میوانداریتان ئێوارەی ئێوە و بینەران و بیسەرانی بەڕێزی باش. طبعا پێشەوەی باسی نەخۆشەکانی کۆم بکەین نەخۆشی کۆم یەکێکە لە هەرە باوترین کێشەکانی نەخۆش و چارەسەر خواز لەم وڵاتەی خۆمانە. کۆم ئەخیر بەشی کۆئەندامی هەرسە، کۆم و ڕێکە. ئێمە کۆئەندامی هەرس مەعروفە لە دەمەوە دەست پێ ئەکا لە ئەخیرە لە کۆم و ڕێکەیا کۆتاییەت و چونکە ئەم کۆئەندامە کۆئەندامێکە ئێمە ڕۆژانە خواردن و خواردنەوە ئەخۆین بۆیە کاریگەریەکی ڕاستەوخۆی بە پەیوەندی چۆن بڵێن پەیوەندێکی ڕاستەوخۆی بە ژیانی ڕۆژانی هەمومانەوە هەیە. باوترین کێشەکانی کۆم ئەوەی کە ئێمە ڕۆژانە ئەیبینین بە پلەی یەکەم قەبزیە بە پلەی دووەم سکچوونە بەڵام قەبزی زیاترە وەک لە سکچوون زیاتر بە پێی مەوسیمەکان ئەگۆڕێ بۆ نموونە لە هاوینا زیاتر کێشەی سکچوون هەیە بەڵام لە مەوسیمەکانی کە قەبزی هەیە. بەڵێ دکتۆر پێم خۆشە پێشەوەی بچینە ناو ناوەڕۆک و گیروگرفتەکانی ئەم ناوچەیە حەزەکەم کەمێ باس لە لایەنێکی کۆمەڵایەتی ئەم نەخۆشیانە بکەین ئەویش ئەوەیە زۆر جار نەخۆش گرفتێکی ئەم شوێنەی هەیە بەڵام پێی عەیبە پێی نەنگە کە باسی بکا، پێی شەرمە، بەڵێ یان بچێتە لای دکتۆریش تەنانەت زۆر جار پێی عەیبە کە باسی بکا یان ئەگەر پێویست بە پشکنین و بینینی ئەم ناوچەیە بکا ئەوە هەر خراپتر. پێم خۆشە ڕای بەڕێزت بزانم سەبارەت بەم باسە چی بەو نەخۆشانە ئەڵی کە پێیان. تەبعەن نەک مەسەلەی کێشەکانی کۆم تەنانەت مەسەلەی شێرپەنجەش کە نەخۆشیەکی زۆر زۆر باوە هیچ نەخۆشیەک نییە لە دنیایا ئەگەر بێت و لە سەرەتاوە بەدەمیوە نەڕۆیت ئیهمالی تیا نەکەیت لە کاتی پێویستا چارەسەری پێویستی بۆ نەکەیت نەخۆشەکە خراپتر بێت یانی هەموو نەخۆشیەک و لەگەڵیشیا کێشەکانی کۆم کە ئێمە ئەمڕۆ باسی ئەکەین هەتاوەکو لە بیدایەتەوە چارەسەری بکەی هەتاوەکو لە بیدایەتەوە بەدەمیەوە بڕۆ ئیهمالی تیا نەکەی چارەسەری پێویستی لە لای کەسی پسپۆڕ بۆ وەربگری چارەسەرەکەی ئاسانە. ئاسانترە. بە تایبەتی مەسەلەی کێشەکانی کۆم و دەوروبەری حەوز یەکێکە لەو موشکیلانەی کە ئێمە بەڕاستی ڕۆژانە ئەمە ئەبینین. نەک تەنها لە ژن و لە خانمانە بەڵکو لە پیاوانیش ئەم مشکیلە هەیە کابرا دەمێکە کێشەی کۆمی هەیە دەمێکە خوێندانە لە کۆمەوە دەمێکە مایەسیری هەیە قڵیشی هەر مشکلی کۆمی هەیە کە یەت لێ پرسیت لە کەیەوە وای بۆ وای بۆ ئیهمالی کردو ئەڵێ پێم عیب بووە پێم شەرم بووە بە تایبەتی لە مجتەمەعی خۆشمانە خۆتان زان خەڵتا ڕادەیەک ملزەمە بەلایەنە کۆمەڵایەتی و تەنانەت هەنێ جاریش background ی دینی هەیە شخصەکە ئیهمالی ئەکا بەڵام بەڕاستی ئەمە یەکێکە لەو مشکیلانەی هەم بۆ چارەخواز مشکیلەیە هەم بۆ پزیشکی چارەسەرکاریش مشکیلەیە چونکە کاتی ئەوێت ئیشەکە درێژتر ئەبێتەوە چارەسەرکردنی ناڕەحەتترە لەوانی هەنێ جارش ئەگۆڕێ بۆ شتی خراپتر کە ئەمە لە هەموو ڕوویەکەوە هەم بۆ چارەخواز خراپە هەم بۆ پزیشکەکەشی. بەڵێ دەست خۆش دکتۆر. دکتۆر باسی قەبزیت کرد باوترین هۆکارەکانی توشبوون بە قەبزی چین؟ کۆئەندامی هەرس ماسولکەیە، ئەم ماسولکە کرژبوونەوە و خاوبوونەوە تیانا ڕووئەدا، هەر کاتێک تەمەڵییەک، ناڕەحەتییەک لەم کۆئەندامی هەرسەی و لە قۆڵۆن و لە ڕیخۆڵەیا دروست بێ، شەخسەکە تووشی قەبزی ئەبێت. ئێمە گوتمان کۆئەندامی هەرس پەیوەندی بە خواردن و خواردنەوە هەیە، کەواتە بە پلەی یەکەم هۆکاری قەبزی پەیوەندی بە lifestyle ی شەخسەکەوە هەیە. باش. ئەو کەسانەی کە قەڵەون، ئەو کەسانەی کە جگەرە و کحول زۆر ئەخۆنەوە، ئەو کەسانەی کە خواردنی وشک و زبر ئەخۆن، خواردنی fast food ئەخۆن، درەنگ خواردنی شەوان، درەنگ خەوتنی شەوان، کەمی ماد ڕیشاڵ و سەوزە و میوەهات لە خواردنی ڕۆژانەیانە، نەجوڵان و وەرزش نەکردن، کەم خواردنەوەی ئاو، خواردنی تونی و بەهارات و fast food وەکو وتمان، ئەمانە هەمووی هۆکارێکە بۆ قەبزی. بۆیە کە قەبزی چارەسەر بکرێت 90% کێشەکانی کۆم چارەسەر ئەبێت. بەڵێ. کە قەبزی درێژخایەن بوو بەردەوامی پێ درا و چارەسەری پێویستی بۆ نەکرا، بە ئەکید هەموو مشکیلەکانی کۆم خراپتر بێت و سەرچاوەیە بۆ هەموو کێشەکانی کۆم. بەڵێ باشە دکتۆر با کەمێ زیاتر زانیاری وەرگرین هەر سەبارەت بەم باسە. خودی قەبزی چۆن ئەبێتە هۆکاری دروست بوونی نەخۆشیەکانی کۆم؟ پێکهاتە و میکانیزمەکە چۆنە؟ میکانیزمەکە بەو شێوەیە کە شەخسەکە کە پیسایی دروست ئەبێت. ئینسانی ئاسایی ئەگەر هەموو ڕۆژێکیش نەبێ بە دوو ڕۆژ جارێ پیساییەک بکا، ئەم پیساییە یەکەم زۆر نەمێنێتەوە لەسەر ئاوا، دووهەم پیساییەکەی بە نەوعێک نەبێ ڕەق بێت و بریناری ناو پۆشی کۆم بکات یاخود عەزیەتی کۆم با و لە هەمان کاتیشا ئەبێت غازات و ناڕەحەتی بۆ شەخسەکە دروست نەکا. بەڵام شەخسەکە lifestyle ی خراپ بێ یان گوێ بە خواردن و بە ڕێنمایەکان نەدا، ئەو خواردنانە بخوا کە قەبزی ئەکا، کاتێک کە ئەم پیسایە لە ناو ڕیخۆڵەیە دروست ئەبێ ئەخیر دەرچەی کۆم ئەخیر دەرچەی کۆم sphincter ی پێڵێن یعنی دەرچەی کۆم پێڵێن ئەم sphincter ە وا ئەکا کە دابخرێت لەگەڵ کاتا وردە وردە بەهۆی قەبزی بەردەوامەوە برینارە بێت کە برینار بوو وردە وردە کۆم دائەخرێتەوە و چۆن بڵێ کۆم تەسکە بێتەوە ئەمەش پیسایەکە لە ناو ڕیخۆڵەی ئەمێنێتەوە کە لە ناو ڕیخۆڵەی بمێنێتەوە هۆکارە بۆ چەندین نەخۆشی کە هۆکارە بۆ مشکلێکە بۆیە ئەو خواردنانەی کە ئەیخۆین ئەگەر بێت و تووشی قەبزیمان بکات وەکو بڵین خواردنە وشکەکان یاخود دووربین لە ڕیشاڵ و لە ئاو خواردنەوەی زۆر خواردنەکان پیسایی دروست ئەکا کە پیسایی دروست بێت ناچێتە دەرەوە کە نەچوە دەرەوە لە ناو کۆما ئەمێنێتەوە و ئەزیەت بە ڕیخۆڵەکانە یا التیابی ڕیخۆڵە دروست ئەبێ بەکتریا تیایا گەشە ئەکا و مشکلی زیاتری بەدوایەت. بەڵێ دەستخۆش دکتۆر. دکتۆر باسێکی نیشانەکان کەین لەبەرئەوەی خەڵک بەگشتی جۆرێک لە شەرمی هەیە بۆ ئەوەی کە بچێ بۆ لای دکتۆر لەم حاڵەتانەیە زۆر جار کە حاڵەتێکیش دروست دەبێ بەرمنە دوومەڵ دروست دەبێ ئەڵێ قەینا هەر زیپکەیەکە ئەمەوێ نیشانەکانمان پێ بڵێی کە چ نیشانەیەک پێویستەکا زۆر بە جدی وەرگریت و یەکسەر بچی بۆ لای پزیشک. هەر نیشانەیەک بەدەر لە لایەنی فەسلەجی و نۆرماڵی ئینسان بوو پێویستە شەخسەکە ڕاوێژ کات. هەموو ئینسانێکی پێگەشتوو گەورە لانی کەم ئەبێ سێ ڕۆژ جارێ دانیشتنێکی ئاسایی سەرئاوی هەبێ ئەم دانیشتنە پیسایەکەی زۆر ڕق نەبێت و زۆر شل نەبێت پیسایەکەی خوێنی پێوە نەبێت ناوکۆمی برینار نەکا خورانی دەوروبەری کۆمی نەبێت زۆر نەمێنێتەوە لە تەوالێتا یەکێک لەو مشکلانی کە لەم ڕۆژانەیە ئەیبینین مەسەلەی زۆر مانەوەی لە تەوالێتە بە تایبەتی لە تەوالێتی غەربی و بە تایبەتتر ئەوانەی کە گەنجن زۆر جار مۆبایل لەگەڵ خۆیان ئەبەنە ژوورەوە زۆر لەسەر ئەوان مێنەوە ئەمە یەکێکە لە مشکلەکانی قەبزی کەواتە هەر شخصێک دوو بۆ سێ ڕۆژ جارێ یەک جار چوونە سەر ئاوی پیسایی هەبێت و پیسایەکەی بە تەبیعی بکات زۆر نەمێنێتەوە لەسەر ئاو زەختی زۆر نەکات ئەمە normal ە هەر شتێک لەمە بەدەر بوو normal نیە و پێویستە ئیهمالی نەکات جا ئەکرێت ئەم قەبزیە هۆکار بێت بۆ توشبوون بە مایەسیری، ئەکرێت قەبزی هۆکار بێت بۆ توشبوون بە قڵیشی کۆم، ئەکرێ هۆکار بێت بۆ دومەڵی کۆم، بە ناسوری کۆم، تەنانە هەنێ جار وا ئەکا شەخسەکە لەگەڵ پیسایەکە خوێن هەبێ، کە گەشتە مەرحەلەی خوێن حەزەرەکە زیاتر وەرەگیرێت. چونکە ئەکرێ ئەم خوێنە بەهۆی مایەسیری و قڵیشەکەوە بێ، بەڵام لە هەنێ حاڵەتیشا ئەکرێ نەخۆشی خراپتر بێ، نەخۆشی inflammatory bowel disease بێ وەکو Crohn's و ulcerative، ئەکرێ نەخۆشی هەن لە ئەخیر شتا ئێمە بی لە لایەنی گرێ و نەخۆشی شێرپەنجە ئەکەین و لە کۆئەندامی هەرسا. باش. بۆیە هەر abnormality یەک هەر نائاساییەک لە چوونە سەر ئاوی شەخسەکە بێوانەی باسمان کرد پێویستە ڕاوێژ بە پزیشک بکات. دەست خۆش بێ دکتۆر مشتومڕ و debate ێکی زۆر هەیە لە نێو خەڵکا لەسەر ئەوەی کە شێوازی دانیشتن لە نێو جیاوازی لە نێو ئاودەسەکانە باسەکەم ئەوی کە ناسراوە بە شەرقی و غەربی لای خۆمان تایبەت بە نەخۆشیەکانی کۆم و ئەم ناوچەیە تۆ کامیان بە ڕاستتر و بە دروستترە زانی؟ خۆی ئەم قسە ئەکرێت بەڵام ئەوەی کە کامیان ڕاست و دروستە بە من بە پلەی یەکەم ناگەڕێنەوە بە شێوازی تەوالێت ئەگەڕم بۆ lifestyle ی شخصەکە یعنی ئەگەر شخصێک سەوزە و میوە زۆر بخوات ئەو خواردنانە بخوا کە تووشی قەبزی و غازاتی ناکا lifestyle ێکی normal ی هەبێ زۆر ئاسایی ئەتوانین لەسەر تەوالێتی غەربی دانیشە بەڵام وەکوی تەنها ئێمە مقارنەکە ببینە بینی تەوالێتی شەرقی یا غەربی تەوالێتی شەرقیەکانی خۆمان کۆنەکان کەمێک باشترە باشە بۆ چونکە ئینسان لەو position ەیە کە وا ئەکات ئێمە position ەکە بەم شێوەیە کە قاچ بەرزە بێتەوە بەڵێ ئەو ماسولکەی بەشی خوارەوەی کۆم لەسەر تەوالێتی شەرقی کۆنەکانی جاران ماسولکەکە ڕێک بە ڕێکی ئەوەستێت بەڵێ چەمانەوەی تێ ناکەوێت بەڵام لە تەوالێتی غەربیە چەمانەوێک بە ماسولکەکە وەکو شێوە حەرفێکی Z ی لێ دروستە بێ ئەمەش وا ئەکات تۆزێک شەخسەکەن بە ناڕەحەتتر پیسایی بکا یان زیاتر معەڕەزە بۆ قەبزی بەڵام هەنێ جاریش ئەکرێ شەخسێکە ناتوانێت بەڕاستی دانیشێ بە تایبەتی تەوالێتی غەربەکە لەوە چێ ئیسفادەی هەبێت بۆ ئەوەی کە وگوتمان ماسولکەی کۆم ڕێکەکە بەڵام ئیسفادەی نییە بۆ بەتایبەتی ئەو کەسانی کە قەڵەون کێشەی ئەژنۆ و جومگە و سەوەفانیان هەیە تۆزێ قورستر و ناڕەحەتە بۆی ئەو شخصانی کە تەوالێتی غەربی بەکار ئەهێنن لانی کەم ئەتوان لە کاتی چوونە سەر تەوالێتە غەربیەکەیە وەکو چۆن شتێک بخەنە ژێر پێیان دە بۆ 15 سانتیمەتر بەرز بێ یعنی قاچیان بەم شێوەیە نەبێ قاچیان تۆزێ بەرزتر کەنەوە ئەمە هەمان دەوری تەوالێتە شەرقەکەی جارانیان بەرزتر ئەبێتەوە بەڵێ یعنی ئەژنۆ قاچ و قولەپیان بەرزتر بێت بەم شێوە یعنی ئاوا بەم flat نەبێ کەمێ بەرزی کەتەوە بۆمە flexion دروست بێ لەم جومگەیە ئەو کاتە هەمان دەوری تەوالێتە. شەرقەکانی جاران ئەبینێتەوە و ئەو ماسولکەیە کۆم ڕێکەنێتەوە. دەست خۆش دکتۆر. دکتۆر باسێکی مایەسیری بکەین لە یەکێک لە ئامارەکانەوە کە باسمان کرد کە ڕێژەی توشبوون بە نەخۆشیەکە ئەوە هیچ کە زۆرە بەڵام تەمەنەکەی هاتوتە خوارەوە واتە ئێستا تەمەنی گەنجیش توش ئەبێ کە جاران کەمتر تەمەنی گەنج توشە بوو ئایا ئەمە ڕاستە لای ئێوەش هەر بەو شێوەیە؟ بەڵێ بە ئەکیدیەوە ئێستا کێشەی کۆئەندامی هەرس لە گەنجە ئەتوانم بڵێم لە گەنجا زیاترە وەک لە هۆکارەکەی بۆ چییە گەڕین؟ هۆکارەکەی وەکو پێم وتی پەیوەندی بە پلەی یەکەم بە lifestyle ی شخصەکەوە هەیە یعنی بە تایبەتی لەم وڵاتە و لەم شاری خۆمان هەموو خوارد خواردن هەموو کات هەیە هەموو نەوعە خواردنی هەیە گەنجیشە کابرا گوێ نایە دەمپارێزی ناکا خۆی ناپارێزێ گوێ بە هەنێشت نایە ئەڵێ گەنجم و بە پلەی یەکەم هۆکارەکەی بۆ lifestyle ی شخصەکە ئەگەڕێتەوە بۆیە نەک تەنها مایەسیری بەڵکو شێرپەنجەی قۆڵۆن و کۆم و ڕێکەش لە گەنجا زۆر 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 زیاتر بووە مقارنەتەن بە 15 20 ساڵێک پێش لە ئێستا تەنانەت لەم شاری خۆمانە ئێمە ئاماری دەروێ ناڵێ بۆیە کێشەی کۆم کێشەی کۆئەندامی هەرس ئیتر لە لە بیدایەتەوە لە دڵە کزەیەکەوە بێگرە هەتا ئەخیر مەرحەلە کە شێرپەنجەیە لە گەنجا زۆر زیاتر لە مقارنەتەن بە جاران هۆکاریش بە پلەی یەکەم پەیوەندی بە lifestyle و پەیوەندی بە نەوعیەتی خواردنی شخصەکەوە هەیە ڕاستە هەنێ شت هەیە پەیوەندی family history ە بۆ نە شخصێک ڕیخۆڵەی تەمەڵ بێ، قۆڵۆنی تەمەڵ بێ، یاخود بۆ نمونە کێشەی شێرپەنجە لە فامیلەکەیان هەبێ ئەمیش معەڕەزە، بەڵام بە پلەی یەکەم لایەنی lifestyle ە. باش دکتۆر جگە لە لایەنی تەمەن لایەنی ڕەگەزیش با باس بکەین ئەوەی کە زۆر باسەکرێت نێوان خانمان و پیاوان چ جیاوازیەک هەیە بە دیاریکراوی مایەسیری واتە لە شێوازی پێکهاتەی کۆم و لەو نەخۆشیانی کە زیاتر تووشی کام ڕەگەزە بن کەمێ باسی ئەم بابەتەمان بۆ بکەی. هەردووکیان واردە توش بن بەڵام لە خانمانا زیاتر توش بن مەسەلەی قەبزی و مەسەلەی کێشەی مەیاسیری چونکە عادەتەن ئافرەت ماسولکەکانی وەکو چۆن جسمی لاوازترە لە پیاو بە هەمان شێوەش کۆئەندامی هەرسی وەکو ما کۆئەندامی هەست ماسولکەی ئەمە واریدە دروست بێ و یەکێ لە point ەکانی تریش ئافرەت زیاتر شەرمەکە ئەم ئەم مشکلانەی خۆی باسکە یعنی ئیهمالی ئەکا وەکوتمان هەموو شتێ لە بیدایەتەوە بە دەمیەوە بڕۆی چارەسەری ئاسانترە بەڵام ئافرەت بە حکمەوێ زیاتر شەرمەکا وەک لە پیاو ئیهمالی تیا ئەکا بۆ نمونە پیاو یەکێک لەو شتانەی کە باشە ئەڕواتە دەرەوە جوڵە و حەرەکەی هەیە ئیشەکا شەرت نیە وەرزشێکی تایبەت بێ بەڵام لانی کەم ئەجوڵام ئافرەت زۆر ئافرەت خانمی ماڵەوەن لە ماڵەوە ئەمێنەوە کەم ئەجوڵێن منجا بە حکمیەوە زیاتر لە مەتبەخان هەنێ جارە چێ شت زیاتر بخۆن دەمیان زیاتر بجوڵێ و لە هەمان کاتیشا شەرم ئەکەن بۆیە مەسەلەی کێشەکانی کۆم و قەبزی و ئەو کێشانەی کۆئەندامی هەرس بە تایبەتی بەشی خوارەوەی کۆئەندامی هەرس زیاتر لە خانمانە باوە. بەڵێ دەست خۆش دکتۆر. دکتۆر با باسێکی چارەسەریەکان بکەین ئایا چارەسەریەکان ئێستا چۆنە بە بەراورد بە جاران ئایا پێشکەوتووترە گەر بە گشتی باسێکمان بۆ بکەیت؟ بە ئەکیدی چارەسەرەکان ئێستا پێشکەوتووترە ئاسانترە و زووتریشە. بەڵێ. مەسەلەی مایەسیری و قڵیشی کۆم دوو باوترین کێشە تەندروستیەکانی کۆئەندامی هەرسن بەڵام وەکو چارەسەرکردن، ئێمە چارەسکردن دوو نەوعە چارە، چارەسەرێکی چارەسەری تەحەفوزی و conservative ە کە ئەڵێن بە عیلاج و بە ڕێنمایی خۆراکی، چارەسەرێکیش بۆ ئێمەمانان کە جەڕاحین چارەسەری نەشتەرگەرییە. بەڵێ. 80% بۆ 90ی حاڵەتەکانی مایەسیری و قڵیشی کۆم پێویستی بە عەمەلیات نییە. باش. ئەگەر شەخسەکە لە بیدایەتەوە ئیهمالی نەکات، پارێز بکات لەو شتانەی کە قەبزی ئەکات، سەوزە و میوە و شۆربا و شلەمەنی و ئەو شتانەی کە پێویستە بۆ چوونە سەر ئاو و ڕیخۆڵەی ئاسان ئەکا ئەمانە لە ژیانی ڕۆژانەیا زۆر بەکار دێنێ کەمترین کات پێویستی بە نەشتەرگەری ئەبێت ئێمە تەنانەت لە fissure یشا قڵیشی کۆم ئێمە acute fissure مان هەیە لەگەڵ chronic ا عیلمیەن هەر نەخۆشێک تووشی قەبزی یان قڵیشی کۆم بوو لە شەش هەفتەی یەکەما ئیهمالی نەکا بەدەمیەوە بچێ 90%یان پێویستی بە عەمەلیات نییە. بەڵێ. لەوانەیە بە کرێمێ، بە شافێک، بە ڕێنمایەکی خۆراکی حەل بێ. بەڵام ئەگەر بێت و شتەکە موزمینە بێت، ئەگەر بێت و شەخسەکە ئیهمالی تیا بکا و بگا بەو حاڵەتەی کە پێویستی بە عەمەلیات بێت، ئەو کاتە پێویست بە نەشتەرگەری ئەکرێت. ئێستا نەشتەرگەری تازەترین و سەلامەترین ڕێگا لەیزەر بەکار ئەهێنین ئێمە. بەڵام حەزم کرد لە ڕێی ئێوە یەک پەیام بگەین بە مەسەلی ئەم لەیزەرە. بەڵێ. لەیزەر نەشتەرگەرییە یانی وەکو لەیزەری موو پێست نییە کابرا بە بێ بەنج لە عیادەیەکا لە لاکۆڵانێک لە شوێنێکا بۆی بکرێ نەخێر ئەمە نەشتەرگەرییە لە ژێر بەنجا ئەکرێ نەخۆشەکە ئەبرێتە عەمەلیات و یەک point یش حەز دەکەم باسی بکەم بۆی شتەکە نەچێتە بابی بزنسەوە زۆر جار ئەم قسە ئەبیسین ئەڵێ نەشتەرگەری بە لەیزەر بەبێ خوێن و بەبێ ئازار هیچ عەمەلیاتێ لە دنیایا نییە بێ خوێن و بێ ئازار بێت. نەخێر ئەو نەشتەرگەریانەشی کە بە لەیزەر ئەکەین هەر بەشی خۆی خوێنی هەیە بەشی خۆی ئازاری هەیە بەڵام مقاڕنەتەن بە ڕێگە کلاسیکەکەی جاران ئازاری کەمترە خوێنی کەمترە شەخسەکە زووتر ئەڕاتەوە سەر ژیانی ئاسایی خۆی برینی زووتر چاک ئەبێتەوە بەڵام هەموو برینێکی کۆم چونکە کۆم بەڕاستی شوێنێکە ڕۆژان ئێمە بەکاری ئەهێنین. و لەگەڵیشا شوێنەکە پیسە، پیسایی بەسەرا ئەڕوا، برینی کۆم یەکسەر زوو چاک نابێتەوە بە ڕۆژ و دوو ڕۆژ. هیچ شتێک وا نییە بڵێ وەڵا تۆ نەشتەرگەری بکە ئەمڕۆ بەیانی وەک وا هیچ نەکردبێت. بەڵێ باشە دکتۆر کەمێ باسی چارەسەرە جیاواز و دەرمانیەکان بکەین ئەوەی کە بەکاریە بۆ ناوچەیە هەنێ شتێ لە نێو خەڵکا باوە یەکێک لەوانە کرێم و مەڵهەمە جیاوازەکانن کە بۆ بابەتی مایەسیری بەکاریەن و بابەتی ساردکردنەوە و بەستن ئەوەی کە شتێکی سارد لەو ناوچەیە بدرێ بۆی کە هەڵئاوسانەکەی کەم کاتەوە ئەمانە تا چەندێ ڕاستن کامیان لە هەمووی کاریگەرتر و باشتر بەکارهێنانی؟ کاریگەریەکەی بەپێی نەخۆش بۆ نەخۆش یعنی هیچ نەخۆشێک کە indication ی کە مشکیلەیەکی هەبێت پێویستە یەکەمجار نەخۆشەکە فەحس بکرێت یعنی نەخۆش شەرم نەکا لەوەی کە ئەچێ بەلای دکتۆرێک یعنی یەکێک لە خۆتان دکتۆر نەزان یەکێک لە باشترین ڕێگاکانی تەشخیسکردن clinical examination ە یعنی من زۆر جار لە page ەکانی خۆما یان بە تەلەفۆن یان شخصێک دکتۆر مایەسیری مە چیم بۆ نووسی ئەڵم نازانە مایەسیری دەرەجە یەکە دووە هەنێک مایەسیری هەیە لەوانەیە پێویست بە عملیات کە هەنێک لەوەیە ئەو کرێمەی بۆ ئەم ئەشێ بۆ کەسێکی تر ناشێ ئەم ڕێنمایی بۆ ئەم ئەبێ بۆ ئەو نابێت یەکەم شت ئەوەیە کە ئەبێ فەحس بکرێت clinical examination بکرێت لەگەڵی دووش ئەو کاتە بەپێی indication ی نەخۆ لە نەخۆشێکەوە بۆ نەخۆشیێکە ئەگەڕ یعنی یەک کرێم بۆ هەموو نەخۆشیە بەکار ناهەیە یەک شاف بۆ هەموو نەخۆشیە بەکار ناهەیە ئەو تەعلیماتی بەمی ئەدەین جیاوازە لە ئەویکە بەڵام بە شێوەیەکی گشتی من نەخۆشەکان پێیان ئەڵێم بۆ کێشەکانی کۆم جەوی سارد و سەرما خراپە، بە پێوە وەستانی زۆر خراپە، زۆر مانەوەش لە مەوقی لە position ی دانیشتنا بە تایبەتی ئەو بەڕێزانەی کەوا شۆفێری سایەرەی ڕێگەی دوورن لۆری و ڕێگە دوورەکان ئەبڕن ئەمانە مشکیلەی کێشەکانی کۆمیان زۆر بۆ دروست ئەبێ بە شخصەکە ئەڵێم هەتا قەبزبی خراپترە بێ لە هەمان کاتیشا سکچوونێکی بەردەوام بۆ چەند ڕۆژێکیش بە هەمان شێوە هەر شخصەکە خراپترەکە و ناڕەحەتری ئەکات. بۆیە دایمە پێیان ئەڵێم هەتا بتوانیت ئەگەو کەسانی کە کێشەی کۆمیان هەیە ڕۆژانە ئەگەر نتوانن دووجار لانی کەم جارێک لە ناو تەشتی ئاوی گەرم دانیشن و ئەو کرێم و ئەو شافانی کە پێیان ئەوترێت بەکاری بێنن شتێ بخوا قەبز نەبێت و بە پێوەستانی زۆر زۆر و دانیشتنی زۆریش بە هەمان شێوە خراپ ینی شخصەکە جوڵە و حرەکەی بێ نەوە تا بە بەردەوام بە پێوە بێ نە ئەوەتا بەردەوامیش دانیشێت. بەڵێ دەست خۆش دکتۆر. دکتۆر باسی چارەسەری تازەت کرد کە بە لێزەرە و باسی چارەسەر کلاسیکەکەشت کرد ئەگەر هەواڵێکی دڵخۆشکەر بدەین بنمونە ڕێژەی چاکبوونەوە کاتێک کە بە کلاسیکەکە چارەسەرەکەی دوای چەندێک کەسەکە ئەچێتەوە سەر ژیانی ئاسایی خۆی ئەگەر بە لێزەرەکە بیکەی دوای چەندێک؟ بە ئەکیدی لەیزەرەکە زووتر چاکە بێتەوە زووتر ئەڕاتەوە سەر ژیانی ئاسایی خۆی بەڵام وەکو نسبەی نەجاحی ئەوە لەیزەرەکە تازەیە هێشتا دەقێکی وا بحوسێکی وا لەسەری نیە بڵێی بۆ نمونە نسبەی نەجاحی مزمینەی کامیان باشترە بەڵام وەکو ئێمە ئەیبین بە ئەکیدی لەیزەرەکە زووتر چاکە بێتەوە زووتر ئەڕاتەوە سەر ژیانی ئاسایی خۆی بەڵام ڕێگە کلاسیە کۆنەکەش ئەگەر بێت و بە شێوەیەکی عیلمی و زانستی بکرێت هەر نەجاحەت هێنێ بەڵام درنگتر چاکە بێتەوە خوێنی زیاترە ئازاری زیاترە هەر ئەوە فەرقەکەیان ئەگینا ئەو نیە بڵێ ئەم لەو سەرکەوتوترە سەرکەوتوترەکە مقاڕنەکەیان بە زوو چاکبوونەوەی برینەکەیە لەگەڵ زوو گەڕانەوە بۆ ژیانی ئاسایی شخصەکە خۆیەوە لەگەڵ. بەڵێ بەڵێ دەست خۆش دکتۆر. دکتۆر کۆتا ڕێنماییت چییە بۆ بینەرانمان؟ قەبزی نیشانەی نەخۆشیە خۆی نەخۆشی نییە بەڵام ئەگەر بێت و ئیهمالی بکا سەر ئەکێشێ بۆ نەخۆشی تر ناکرێ شخصێک هەفتەی جارێ دو هەفتە جارێ دانیشە ئیهمالی بکەیت لە ئێستا بەڕاستی دەستکەوتنی معلوماتی طبی زۆر زۆر ئاسانە یعنی کەم لە ئێمە یەکێک دکتۆرێک نەناسین هاوڕێیەکمان نەبێ page ی دکتۆرێکمان لا نەبێ لانی کەم پرسیارێ بکەن هەر کێشەیەکی کۆئەندامی هەرس بە تایبەتر کێشەکانی کۆم ئەگەر بێت و لە بیدایەتەوە ڕێنمایی پێویستی بۆ وەربگیرێت، چارەسەری پێویستی بۆ بکرێت، ئیلتیزام بە ڕێنماییەکان و بە عیلاج بۆی کە پزیشکێکی پسپۆڕی تایبەتمەند لەو بوارەیە بۆت بکات، بە ئەکیدی چارەسەرەکەی ئاسانە، زووتر چاکەبیتەوە، پێویستت بە عەمەلیات نییە. هەتاوەکو ئیهمالی تیا بکرێت خراپتر ئەبێت، پێویستت بە عەمەلیات هەبێت، تەنانەت عەمەلیاتیش کە جاری وایە شەخسێ دوای چەند ساڵێ دروست ئەبێتەوە. بۆیە ئەمەش وەکو وتمان پەیوەندی ڕاستەوخۆی بە lifestyle ی ژیانی شەخسەکەوە هەیە. بۆ یەک point ی تریش هەیە ئەوکی بۆ وتمان بە حوکمی ئەوەی کە ئەم وڵاتی خۆمان وڵاتێکی تۆزێکە ملزەمی ئیجتیماعی و دینیمان هەیە قسەیەک ئەکرێت جاری وایە وەڵا پسپۆڕی نەخۆشیەکانی کۆم لە ئافرەتانە هیچ پسپۆڕێکی وا لە عیلمان نیە. باش علم هەر عیلمە لە لای ژن بێ لە لای پیاو لە لای پزیشکی ژن بێ پزیشکی پیاو پسپۆڕیەک نییە لە عیلم و لە طوبا پێی بڵێن پسپۆڕی نەخۆشیەکانی کۆم لە ئافرەتانە هەر ئەو زانستەیە. هەر ئەو زانستەیە کە من ئەیخوێنم و کە ئافرەتێکە مهم کام دکتۆرەیان عیلمی ترە کامە ڕێنمایەکان لە کاتی خۆیان ئەگەینە کێ کێ شتەکان بە وردی و بە دروستی بۆ نەخۆشەکەیەکە ئەوە سەرکەوتوترە. دەست خۆش. دەست خۆش دکتۆر زۆر زۆر سپاس دەکەین زۆر سپاس بۆ زانیارەکانت سپاس بۆ ئێوەش بە هیوای سوود بۆ بینەرانی بەڕێزیش. زۆر سپاس دەکەین ئەزیزانم بەم شێوە هاتینە کۆتایی پرۆگرامی ئەمڕۆمان هیوادارم سوودتان وەرگرتبێت خواتان لەگەڵ. هیوادارم هەتا بەرنامەیەکی تر هەر تەندروست باش بن و بە خواتان ئەسپێرین و خواتان لەگەڵ بێت.